سلاوتان لبه ام کاتتان باش برزان لگلتانین لا پانورامای ام شو بو قصه کردنو گفتگو کردن سبارت با بابتشی دی که وقت زانن که امرو لا شار سلیمانی و لا پارکی هواری شار فستیوالی چی جوان و قشنگ لا شهرناوی فستیوالی تام که بو سهمین سال برای وده چید ام فستیوالا فستیوالی که تواو جوازه و کمالک براند و کمالک شونی کردی رسانی شاری سلیمانی بشداریان لفستیوالا کدا کردوه بخواردن و بر همه جورا و جورا کانیان بشداریان کردوه و خلق سردانی فستیوالا کدا که دتوانه تامی سرجم او خواردنان بکا و کام خواردنی پی خوش دتوانه لو خواردن بخواد و هروه امد دبیت درفتیک بووی که گشتیاران راب چشه برو شاری سلیمانی بو سردانی کردنی فستیوالا که دەستگای میدیای کوردسات و کەمیشە و بەردەوام سپۆرتێکی گرنگی فێستیڤاڵەکە بۆ لەڕووی میدیای و سپۆنسەری میدیای فێستیڤاڵەکەی کردووە و هەوڵی داوە هانی خەڵک داوای سەردانی فێستیڤاڵەکە بکەن و ئەمە دەبێتە هۆی بوژانەوەی کەرتی گەشت و گوزار لە هەرێمی کوردستان بەگشتی و بەتایبەتی لە شاری سلێمانی مەبەستمەوە بە گرنگی دەزانم کەمێک لەسەر ئامانجەکانی پشتی فێستیڤاڵەکە ئاخۆ مەبەست چیە لە سازدانی ئەم جۆرە فێستیڤاڵانە و لە پاڵیشی داقسەکردن لەسەر بەشێک لە سێکتەری گەشت و گوزار لە هەرێمی کوردستان و ئەو پەرەسەندانی لە ئارادانە و پلان و ئەجەندایانی کە هەیە بۆی کەرتی گەشت و گوزار لە هەرێمی کوردستان پێش بخرێ لە ستۆدیۆ لەگەڵ خاتوو ئەمەل جەلال سەرۆکی دەستەی گەشت و گوزاری هەرێم قسە دەکەم خاتوو ئەمەل بەخێر بیت سوپاس بۆ ئامادەبوونە با لەوە دەست پێ بکەین یانی ئەم فێستیڤاڵە جەنابەت ئەمڕۆ لەوێ ئامادە بوویت وەک سەرۆکی دەستەی گەشت و گوزار تا چەند بە گرنگی دەزانی ئەم جۆرە فێستیڤاڵانە نەک بە تەنها لە سلێمانی بەڵکو لە ناوچە جیاوازەکانی دیکەی هەرێمی کوردستانیش ئەنجام بدرێ زۆر سوپاس کاکە سەرتیپ سوپاس بۆ بانگێشتە سوپاس بۆ دەستگای میدیای کورسات کە هەمیشە سەلماندوویانە بە کردار کە بەڕاستی ماڵی هەمووانە ماڵی هەژارە ماڵی کەمەندامە ماڵی خاوەن پێدایستی تایبەتە ماڵی خاوەنکار و پرۆژە بچووکەکان و خاوەن پیشە جیاوازەکانە ئەمە سەرەتایەکی زۆر باشە کە ئێمە بۆ چەندین ساڵە دەستمان کردووە بەوەی کە دەمانەوێت تەواوی چالاکیە کەلتوری چالاکیە گەشت و کاڵیەکان چالاکیە با بڵێن فەرهەنگیەکان و چالاکیەکانی تر لە پاکێجێکی گەشتیاریە کۆیان بکەینەوە و ئەمە ببێتە بنەمایەک ڕێگەزێکی گەشتیاری کە گەشتیار لە ڕێگای ئەم جۆرە چالاکیانەوە زیاتر هان بدرێ بۆ ڕاکێشانی گەشتیار و جۆرێک لە چالاکیەکی کۆمەڵایەتی کەلتوری کە خێزانەکانی ئەو شارە جارێکی تر بە یەک ئاشنا ئەکاتەوە و جاری واهەیە تۆ هاوڕێیەکی خۆتت نەبینیوە بەڵام ئەمڕۆ لە ناو فستیڤاڵی تامە بە ڕێگایەکی سوتفە ئەیبینی و خۆشحاڵە بی جگە لەوەی کە ئەمە هاندانێکیشە بۆ خاوەن پرۆژە بچووکەکان کە ئەمڕۆ خۆشحاڵ بووم کۆمەڵێک چالاکی زۆر نایابی گەنجەکانی ئەم شاری لێبوو کە لە کۆڵانەکانی گەڕەکە جیاوازەکانە خواردنگەیان هەیە ئەمە جۆرێک لە خۆناساندنیشە بۆ ئەوان واتە هەلێکی کاریشی ڕەخساندووە بۆ کۆمەڵێک لەو گەنجانە ئەمە دەبێتە بنەمایەک بۆ بابەتی بەهێزکردنی با بڵێن بازاری چالاکیە گەشتیاریە بچووکەکان لە هەمان کاتیشدا بازارکردنە بۆ ڕەخساندنی هەلی کار بۆ هەموو ئەو کارمەندانەی کە ئەم پێنج ڕۆژە لە هەواری شار یان لە ڕۆژانی داهاتوو بۆ چالاکیەکانی تر ئەنجامەدرێن و بنەمایەکی ئابوریشی بەهێزیشی هەیە کە ئەم خاوەن پرۆژە و خاوەن با بڵێن چێشخانە و خواردنگانە لەڕێی ئەمەوە باشتر خواردنە ناسێنن و زیاتر سەرنجی ئەوانەی کە خۆشخۆرن ئارزووی ئەوە ئەکەن تام و چێژی خواردنی جیاواز بکەن بابەتێکی تریژەوەیە کە کەلتوری شارەکە ئەناسێنی لە ڕووی خۆراک و خواردەمەنی و شیرەمەنی و پێداویستیەکانی تر یەکێکی تر لە ناو چالاکیەکان کە تامکردن جگە لە خواردن چێژبینینە لە دیمەنی جوانی هەواری شار کە بە سپاسەوە بۆ ئیدارەی هەواری شار و شارەوانی سلێمانی کە هاوکارمان و ساڵانە بۆ ئەوەی کە دەتوانن هەم گەشت بکەن لەو ڕۆژە و هەمیش چێش ببینن لە خۆراکەکە هەم خەرجی بکەن هەم چالاکیەکی وەرزشی کە بە گەڕان و بە پێ ئەڕۆن و لایەنێکی تری ئەوەیە کە هەماهەنگیەکی نێوانی چالاکیە با بڵێن خۆراکیەکان خواردنگە و ئەوانە یەکترە ناسێنن سوود لە ئەزموونی یەکترە بینن و ئەم گۆڕینەوەی ئەزموونە ئەمانە هەمووی دەبێتە بنەمایەک
بو اوی که او گشتیارانی که لو چند روژه لشار سلیمانین و او کسانی که هاتون دتوانن لرگی ام چالاکی و هموی خواردنکان تام کن زور جر گشتیار کده چه تا هر شاریک و کاتی که من دو ببرسیه بیا بیر کاتا و چه شوینک پاکو خوینه چه شوینک خواردنی خوشی لیا و چه شوینک خواردنی او شاری لیا یعنی او مطعمی که یعنی او چشخانه که خواردنی او شاره پیشکشکه امرو بینی من برنجی کردی، کفتی، سلیمانی و یا پراخو چلکی شیرینه کن و اوی زور زور براسی خواردنی خوشه تم کشت زور سپاسی خانمیه کمی عراقیش حوالشان از خانه کن که زور به شوق و به سپاس و به پرزگاری سلیمانی که همیشه لگل منه همو چلکی کن یعنی بسر کرده و لگل من و چه جی تامی خواردنکه این کرد لهمان که تا اوی که زور امرو ایمه دل خوش بوین که بوینه های در رخصاندنی در فتیک با کامل گنج که خواهم بناسینن بهرمندی خواهم بناسینن ل دروس کردنی خوراک و پیداوی سکنی ام فستیواله یعنی با سیمین سال برای و دچید و گرین گلوی که بردوان بیت و فستیواله که پیویستی بفراوان کردن هیا رنگا پیویست بکرد لشار جوازکانی تری هریمی کردستان و خلق به رنگ پیویست بکرد لدروی هریمی کردستان و کامل اک برانته بجداری بکرد خلق بیان بینید تامیان بکرد بایه ویه و که دسته گشت و گزار یعنی پلانتان چه لگر رخرانی فستیوالا که دتانوید چون گشه به فستیوالا که بدن و لسالانی دهت و برندی باشتر بینن هم فستیوالا به دنیای و هر امرو بخوی کامل اک برندی زور تازه حتبونه نو فستیوالا که و ایم بریار من دا لگل کک دیرین به سپاس و برای گشتی کرساتی خوشویز که لگل کمپانیای بابلین هلسون رانویش که سال که تر ایم با اصلی که نیو دولتی ام بکین یعنی واتا پروژه که گوره تر کین و توماری کین کرسات پیشنیاری اوی کرده که توماری که وکو دزگای میدیای کرسات لهمان کدشا به نیو دولتی بکد واتا با سالی دهاتو پلانه که معنویه که زورینی چشخانه و میانخانه کنی عراق و شارکانی تری هریمی کردستان و نوچکه با نمونه لباکوری کردستان و روشالاتی کردستان و ولات ایران و ترکیه و ولاتانی تر بجدار بن و اما سالی پر زیادر لست و پنجا دولت من لشفکانی جیهان لحولیر چلکی کبرکی باشترین خواردنکن اوی جگه خوشحالی بو بشکی زوری خواردن گکانی سلیمانی و حولی رو دهوک لکه برکی ابراوه بون ده کمو دومو اوانه بون امسال ایما بریاری لمانگی دیا به همان شیوه او چالاکی لشال سلیمانی انجام بدین حتمی ام جور چالاکیانه و هنانی براندکن جوریک لمتمانه بخشین و جوریک لعرامی درونی اصحایشی کمالایتی ادا به گشتیارکان و به حولاتی کنی او شاره بوچی چونکه تکل کردنی هر دو بابرین خوراکا نو خویکا لگل براند جهانه کن اما واکا که بازار گرم تر بی و خواستی گشتیار او همه جوریه لحزی گشتیار تاقی کرنوی و پیداوی سکانی گشتیار دابین بکن بایا بسپاس و با همو او خوان چشخانو خواندنگانه که امرو حاتبون و سپاس با اوانشی که سردانی کن و ببشک لخرجکانی امچان روژه انلوی دبن به شکل هندان و پشگیری کردنی خواهن او پروژه بچوکو گوره کن و ایمش جوک دستی گشت و گذار بردوان پال پشت و هاو کرین لوی که مارکتینی زور و به یک یک لبنماکانی گشت و گذاری جنگهی سیری بکن چوکا ام بابتا بکرهنانی خوراکی جوتیاره بر همی جوتیاره نمونه یکان و جوتیارکانی خومانه لهمان کچتا تکل کردنی پیدایسی کانه یعنی او پیدایسیانی که هیا رخصاندنی هلی کاره بو همو خواهن پروژه جاوازه کن لروی پیش سازی لروی کشتو کالی لروی گشتیاری و اما دبیت سرطایگ بو اوی که هر شارو به طیبت مندیتی خوی بناسین ره و هر شارو کلتور و خوراک و پیدایسی گشتیاری خوی بو برخصینین یعنی بیناسینین به دروی خوی امل خان رنگ همو چی نو توجه که جاواز سردانی ام شوه نبکا بایا گرنگ راچاوی بارو دو خیداره همو کسی کرابه یعنی هر کسی که ده چه تاوه من دل نیام لوی که سلیمانی که کلو شارانی که روحاتی بخشین تیاد روحاتی که برزاگر کسی که چه تاوه
بی به خورایج نان بخو کس دز نه بر روی او بلام او یک بلای منو گنگ لروی نرخوانی او اوندی ک چاودری دوخه ک تان کلو نرخ کان گنجا و همو کس د توانی یعنی سردانی او جگه همو جوره کانی تیایه و پیموانی نرخ ک له هیچ یک لا استاندی خوراک کان گرام بیت هموی استی کی زور زور ممنونده که همو کس یک توانه تحقیقات و پیشم خوشا حالات یعنی شاد سلیمانی که همیشه به نصرون که خوش خورن و حزیان لخواردنی خوشا و اما باش نسراوین که زور هندی خواردنی تایبت مندی خوب من هیا بین لیو تاکی کنو دیمانی که جوان بوم یواری داره چه کبابی خواره چه بریانی که پاستا همو جور کانی خواردن و زور سپاس بو که دیرین حتی سینه کانی بانگش کرده بو ستنده که سینه کانی لیه بو که زور جوان خواردن کانیان پیش کشا کرد و زور دلخوش بون بو بجداری کردنه لامان کاتا کاملا گنجیلی بو که زور جگه دست خوشی بو براسی که خوانی پروژی پچو کن او در فتیان پیدره بله و بله و دلنیام ام چلکیانه او پینج روژه قربالغی که زوریه بی هیوادارم لیره و اوی که زور زور ام همون چاو دیریه که اینجگه لبابتی نرخ زور گرنگ پاکو خوانی او گورپانه که ترخان کرا و سپاس او بو ایما پاکو خوانی که راجیره و رز لحات نیگشتیار بگیره لشوازی پیشکش کردنی خواردن و خدمت گزاری کن بردوام به نکتن هر روژی یکم به بلکو هر پینج روژه که خدمت گزاری جینگی پاکو خوانی تندرستی لعنکانی تر که بسپاس و بامو لعنکان هاو کرمانن بس دوی لم پینج روژه جوان ترین شواز در پیشکش کردنی خوراک در رازان نوی خوارده من یکن لدرخستنی لخست نصر میزکانی و لشوازی پیشکش کردن اما نمویده بن ببنمای اوی که بازاری چش خانم خواردنگا کانی ایم زیاتر به حزب بیت و زیاتر سلنجی گشتیاران و هولتیان رای پیشه لروی مسئله کوالتی و رچاو کردنی او جور خواردنانی که پیشکش کردنی لو روش و او رچاو کرده و که او جگه هنده بخواردنی تندرست و باش پیشکش خلق کرد بدل نیایی و تیمی تندرستی پیشکنینی خواهن با کرد تیمی چاودری هی که لروی چاودری نرخوا و ولامان کتشا بابت جنگ یکان و ایمش ل گشت و گذار به بردوام تی مکان سردان کن لروی میدیایی شو فوکس یکی میدیایی لسره به دلنیایی و هر یکی یعنی هولی او ادا به جوانترین شواز و به باشترین شواز خوراک که یا خو پیداویست یکی چلکی که تری تیایی که یو دارم پال پشت به نویش کاری دستیه که لشاری همدان و لشارکانی روشالاتی کردستان و هاتون اوانیش هم لروی خوراکی و نان و کلان و هندی اشتیان درست کرده بود همان کتشا کمال یک بابتی کاری دستی او شارانه هن هنه بود که اوج یکی کل چلک یکانی که ایما کار دستی کن به بشه که گرنگی بر همی خومالی خومانی زنن که لرگی او کار دستیانه و دتوانین زورترین دیاری بگوازینه و باشونه کنی تر و ایما لدهاتو یکی نزیکه لشار سلیمانی خوله کی تایبت معنی به با کار دستی کن ام خوله تایبتا بو اوی که کاری دستی راستقی ندروز بکین و اتا منو تو کات سفر کن هر هولات یک سفر که دیوی دیاریه که اولات بینتاو ام دیاریه یا خود به مغناطیس به سلاجه که یا حال یا واسه مالکی یا لسر میزدائنه امینه تاو و ابه به برشک لیادواری و بردوام او شونه لیاده به ایم لمایانه هجارین تا استا نمان توانیو کوالیتی دیاری کن من با گواسنوی دروی خومن زورتر بر هم در بیه بایه استا لوی که بسپاس و برخلا یو ان دی پی و خلی هولی رو دیانه من طاق کردوا سلیمانی و حالا بجش لدهاتیو که نزی که انجام میدین باوی که خلق فیر کن چون دیاری کانیان لروی کوالیتی او وابه که گشتیار هات بی بعد و ترسی اوی نبید لد ببی بشکی یا خود پد ببید بشکلیک بی که گشتیار بتوانه لدهاتو به کاری بینه و نرخکی شی وابه که گشتیار خواستی کرینی هبه والا براستی من پروژه چی گرنگ من دست خوشی تان لیکم اگر شدی چی لو شو الاره انشاءالله دهاتو که نزی که آوان همو دبنا بشه که گرنگی چلاکی گشتیار کنی ایمه زور باشه دمی هر در فتاک با خوزم و بایی که مگلسر گشت و گذار قصب که انجلان بدلیری و اکسر و کی دستی گشت و گذار لبسردانی که فرمی لولایت گرتوکانی امریکا بون حزکم که من باسی اجنده او سردانه من بوب که و چی تان بینی لوی دتانه ازمونی او چون دوباره بکنه و لاری میکردستان من ام ازمونه با من وکو سه است سیرم کرد ازمونه که اداری و حکم رانی
که من بخوام بشکم ل کارمندی حکومتی هرمی کردستانم. ازمونی که جنگی که با من زور سرنز راکیش بو لروی جنگ پارزی و لروی سوز کردنی ولاتوا ازمونی که تری همجور کردن و ریز گرتن لمیجو لبها کمالایتی و آینی و شنواری و میجو یکانی خویان که چون امرو کردو یعنی با کرسی که بازار کردنی گشتیاری که زورترین گشتیار سالانه بو هر ولایتی که زیر مانه کرد اما بس پاسوا با وزارتی دروی ولاته گرتوکانی امریکا و قنصلی بتایبتی قنصلگری امریکا لحولیر پروگرامی کن هی بنایوی IVLP که سرکردی دا هاتو درست کن و اما لرابردو دا کومالگ لروجنام نوسو چالاگوان و آنه ام برده بو بینیم اما وکو کرتی حکومت پیوستمان بوایه که کارمندکانی امش بشک بن لو پروگراما لگل قنصلی امریکی بس پاسه و لگل جنابی قنصل قسمان کرد و رضامندیان در بریله و اما برای بری گشتی کانسی برای بری گشتی و شاندی بابلین دسته گشتو گذار لگل خواهن کاری که پروژه گشتیاری تایبت که پروژه غزالیه لحولیر اویش من لگل آبواتا حوت کز بوین پروگراما که او بو یکم جلو شاری یعنی بابلین واشنطن بوین یکمین کوبنو من لگل وزارتی دروی ولاتی گفتوکانی امریکا بو لیوی گفتوگو کن من بو خوم زورترین قسم لسر بابتا نشتیمانی بابتا سیاسی کن من و او بابتی جینوساید و او قردنی کرد که ببردوام لگل منن زور بابتی ترمان باسکر که پیم وستا با کاتی تو هانی مندی پیمگینی فیرمکی و راهنانم پی کید بو اوی که ولاتکم پیشخم ولاتکم سرخم ولاتکم پره پی بدم بلان بابتی امنیت و آسایش و برقرار بون و به حس کردنی فروک خانکان من امانه بابتی جیارین بو من بو من اکی گشتیار بو من اکی خوان گشت و گذار پیوستم باوی تو وکو ولایت گرتوکان تنها رام نهینی بلکو دبی بم پارزی ام بابتانه گفتگوی که زور جدی بون لناو وزارتی دروی امریکا لهمان کاتا گفتگو ما لسر وکر که ایما وکو گلی کرد پیوستی من بچو چیه لروی بابتی شنواری و بابت آینه کنه و بسی او هاو بشیه که مکر که ایما همانه لگل اوان لروی میجویه و اونمون بینینی دانشتوان اصلی کنی امریکا که هشتا وکو خویان ناو چی خویان نامونتا و میجویان شارستانیتیان امانه با دیان هزار سال پیش است اگر نوا و باسکن ایم پیس من به هاوکاریه لهمان که تا بابتی هندانی به بازار کردن ایم لو سردانه من که لما وی 25 روزا چوار ولایت به جوازی شارکانی بینی من هر شارک بس پاس و با پروگرامه که جوازی که با ایم پیشانه ده و تا فیریه کردین همو شارکان نبه لیک بچن که من امام دو سال لماو پیش به سروکاتی انجمنی وزیران موتوا من ناکری هولیر و سلیمانی و دهوگ وکو یک بنچاله که کنن دبی گشتیار که حتا پایتختی کردستان که حتا پایتختی روشنبیری که چو شاری دهوگ جوازی لچاله که هبه بو اوی هم بدره زورترین معنو بمینه توا بو اوی بله من دچمه هولیر با بینینی اوه و دچم سلیمانی با بینینی اوه با دهوک و حتی هر چوار پارزگاه که و چوار اداره سر بخواه ببینه اما لکردستان هشتا نمان توانی اما بکین من امام لامریکا زور بینی که هر شعره و بتایبت من اوشتی که تریش که براسی با من فربونه که گرنگ بو اوه دبه والا اوه بکین همو شعرکان من نکین شعری مدرن یعنی وقتا شعری که تازه درسته که پیز نکه تو شاری که دیرین تهیا که شاری که دیرینی نوازه یا تایبتمندتی خوی هیا سروشتی خوی هیا تو تیکی دی به چی من تو به بلوک مالخانه گوری تیا برسکی تاو هموی چو با لوی براسی کمترین او شوازم بینی هندگ لشارکانی امریکا و کنیورک و اوانه دی بینی بالا بس کده چی تا بونمونه ولایتی نیو مکسیکو اچی تا شاری سانتافه مرج لسر هر کسی خانو بکا دبی لستانداردی اوان در نچه بوی من پیستم بوی گندکانی کردستان و شارکانی لیه نکره که اوی که گولوانکان بو ایمه که نکره
گندکانش من همان شوی شار به نکری هندک شاروشکی زور نوازه من هی تیکی بدین به نمونه تویلو بیاره که استا بیاره به سپاس و با دسته گشت گزاری عراقی که استا بیاره لعراقا به ایک اکل اینکان پالیوراوا که ببید با بلین جوانترین شار لروی گشتیاری و که تایبتمندی خوی هیا لبکارهنانی بردی خوی لتایبتمندی سروشتکی و سروشت نوازکی اما ایسه لکبرکی این و کبرکی که لسر اصری کیدین لینه که تروی که امال کردستان خوانی کاملک بابتین که پیوندی با گشتگزاری سروشتی و هیا اوی که زور شاگشکا بون با ولاتا که لروی جنگی و مساحی سوزایی که و گرنگیدن با جنگ پارزی و گرنگیدن با پاکو خوانی شقام و شستکانیان و شوازکانیان و شتکیش تریش هی بینی خوام خود به زور لروی شیکی و لروی کات بو اوان زور بنرخ بو زور بنرخا و تا پینج دقه دوا کوتن عیبه که گوره بو تو کاتی که دوا کوی لکابو نویک لای اما بو تو عرف ده بینی ساعت دوا بکوی یعنی بلات و طبیعیه علی نه هشتا هیچ نیار چارک یک دوا کوتو یعنی نیو ساعت دوا کوتو اما انا بو ایم ام فیربونانا ام بینینانا دبی ایم واب کنیم که بتوانین در کدوستانا خوی گوستم ایم از مونانا پیوستی به هاوکاری اوان هی او همان گیتا چن هی بلان بشه کش پیوسته به خو مانا و واتا بو نمونا ایم املم فستیوالی تاما ایوادارم هر کسی که اوه که خواتا و بتوانی او دبی برای تاوشوینه که بوی تایبت کرا و فردان و خواردن خوین هول دین مزکی خومن به دستی خومن او قپکه به جنه هلینو ببین به هیچ شونک نبینی او خوراک و پیسی بلاو ببیتو بوی ام جنگ پاریزی و ام روحیتی خوشوستنی خاک خود به در لوی کس چاوی لو نبو لولایتم لو شارانا بلنده به ایلا حکومت او بکن نه همی به اکوا بر پرسارتی حالا گره و هم حال گرتنی بر پرسارتی واکا که اولاد جوانتر بین و نشتیمان جوانتر ببین ریل لاین خلقه و هر شارک لو شارانه باسیان لچندین میلیون گشتی هره کرکه سالانه اچید بو ایم امانه هندان بو بابتی با بازار کردن داو من لکردن که هر یک لو گشتی هرانه و استه ایم بسپاس و ماوی دو سالی رابردو گشتی هری بیانی زور دین لگل کومل اگل کمپانیا کانی امریکا چالکی گشتی هره کانن لگل رخ راو کن بانگشت من کردون سلامانه خلق پرسیار بلایل بله بول عمل خان نه پرسی ای اولاتی جریمی کردستان چون توانی با گرش بچه با امریکا بداخوا اولاتی که دوره کم با منیش بو که بر پرسی که حکومت جریمی کردستانم اصایی نتوانم بچم بلکو اما هموی لسر خرجی اولاتی گرتوکانی امریکا بو که لوزارتی دروی امریکا بر پرسیارتی تیچو کانی همویل استو گرتو بلان بابتی که تر که با من زور جگه گرنگ بو با منو با هارکانم که بابتی به با دست خوش کردنی شارکانی کردستان لگل بشکل و شارانه برای بری گشتی گشتو گزاری حلب جم لگل بو دوای کر بو حلب جا برای بری گشتی زاخو لگل آبو دوای کر بو زاخو و برای بری گشتو گزاری دوکانم لگل بو دوای کر بو دوکان امانه جوریگ لدست خوشکی دروز بکن تابن و اما کاملک لو دامزراوانه من بانگش کردوا بر رسمی بنای حکومت یاریما که بین سردانی کردستان کن و لنزیک و چالک کنی ایمش ببینن ولاتی ایمه ببینن و کاملک دیاری من لگل خومان برده بو که دیاری کردواری خومان بو فوتو البومی که کردستانش من لگل خومان برده بو پیشان مانده و گفتگو کن من و گورینوی بیرو راکن من پیموایا سودی که باشی بینی و هم به ایما هم به یعنی هاورکانم لشانده که و انشالله اوی که بینی و مانه به پیتوانه خومنده توانین امانه هموی ترجمه که این لسر ارزی واقع لکردستانه باش خود زنیم سال چی به پیت بو برانه چی زور باری کنی اوی که زور جاوه تو پیده چه دانی گرانکاری جوگرافیش لنم چه گشتی هرکانی ایما در روی دابه نترین پلان و چاله چه کنتان چیه لروی گشت و گزاری ها؟ بسی دو ند بو اکم اما ماوی دو سال لگر رخ را یو اندی پی بس پاس و نخش را گین لگل آدانین رایوشکاری که نمزاییان لسال نرابر دو بو هنین دو من کرد بابتی ایکو توریزم که
بۆ تەبابەتێکی کی جیهانی کە بابەتی ژینگەییە و گەشت و گوزاری سروشتیە. ئێمە نەشنال پارک کە باسەکەن یان ئەو شوێنانەی پارێزراون بۆ نمونە لە ناوچەی بارزان، لە ناوچەی گەرمیان، لە قەراغ، ئەمانە کۆمەڵێک شوێنن کابن. ئێستا ڕاوێژکارێکی ئیتاالیمان دوێنێ گفتوگۆمان لەگەڵ کرد، بۆمان هاتووە. ئەم ڕاوێژکاری یارمەتیمانەدا بۆ بابەتی ئیکۆتۆریزم کە پەیوەندی بە گەشت و گوزاری ژینگەییەوە هەیە و گەشت و گوزاری سروشتیە. بەنداوی دوکان و بەنداوی سماقۆڵی و بەنداوی گۆمەسپان لە قۆناغی یەکەم و پێنج شوێنیشمان هەیە کە ئێستا بابەتی گفتوگۆکردنن لەوە یەکێک لەوانە قۆپی قەراخە و ئەو ڕاوێژکارە دەبینە ئەو شوێنانەش بۆ ئەوەی چۆن وا بکەین بەو مەتریاڵەکردنی کە پێویست دەکات لە سروش دەرنەچێ و چۆن وای لێ بکەین ئەمانە ڕێڕەوی ڕۆشتێن و هەموو ئەو چالاکی سروشتیانەی کە لە ڕووی شاخەوانیەوە لە ڕووی بابڵین سەرکێشیەوە ئەکرێت ببێتە بەبەشێک لە پرۆسەی گەشت و گوزاری سروشتی و چالاکێکی تر هەیە کە بە ڕێچکەکانی زاگرۆس دامەزراوە. ئێستاوە لە سلێمانی هەنگاوی دووەمیان بۆ سلێمانیە کە لە ڕابردوودا لە گوندی شوش لە ئامێدی دەستمان پێکرد هەتاکو ناوچەی سۆران کە بە 36 گوندە ئەڕوا و لەو 36 گوندە 7 ئاینی جیاوازە بینێ گەشتیاری بیانی کە دەچن لەم ڕۆژانەیە قونسوڵی ئەمریکی چوو بوو سەردانی ئەوەی کردبوو بەشدار بوو لە ڕێچکەی زاگرۆس. ئێستا بۆ سلێمانی وا لەگەڵ ڕێوراتی گەشت و گوزاری سلێمانی لەسەر خەتن و پلانەکانی ئێمە هەمە جۆرە دەمانەوێت گەشت و گوزارەکان ڕێگەزەکانی گەشتیاری لە کوردستانە هەر یەکێک بەپێی تایبەتمەندێتی خۆی گفتوگۆیەکی جددیمان لەسەری کردو لەگەڵ لایەنی پەیوەندیدا. ئەوانش ئەوەیە کە دەبێت گەشتیار کە دێت ئەوەندە چالاکی جۆرا و جۆر هەبێ کە کاتی زیاتری بوێ بۆمانەوە، نەک تەنها بە سەردانێکی بچوو کاتەکانی بەسەر بێت. دەمانەوێت لە سلێمانی، لە هەولێر، لە دهۆک، لە ئیدارە سەربەخۆکان چالاکیە شوێنەوارەکان، چالاکیە مێژوویەکان و بابەتی ئەشکەوتی شانەدەر و ئەوەی دوێنێ بە سپاسەوە کە لە سەرچنار دۆزرایەوە ئەمانە زیاتر سەرنجێکی نێودەوڵەتی و جیهانی ڕاکێشێ کە کوردستان ڕەسەنایەتێکی شارستانی و مێژوویی هەیە کە شایانی ئەوەیە گەشتیار سەردانی بکا. بۆیە ئەمانە هانمانەدا کە زیاتر چالاکیەکانمان و خزمەتگوزاریەکان لە دەوری ئەو چالاکیانە زیاد بکەین. بابەتی مارکێتین با بڵێین بنەمایەکی زۆر زۆر گرنگی هەیە بۆ گەشتیار. ئەویش ئەوەیە کە لە ڕابردوودا کوردستان و پێویست نەناسراوە. ئێستا بە بۆنەی ئەو مارکێتینەی کە بە سوپاسەوە بۆ گەشتیارەکان لە سۆشال میدیا لە تەواوی پلتفۆرمی سۆشال میدیا بڵاوە کرێتەوە و دەستگاکانی میدیاش ڕۆڵە بینەنتیایە، کوردستان باشترە ناسێنێ و ناوشە گەشتیارەکان زیاتر بۆ ئێمە دەناسێنێ. ئەمە جگەلەوە بابەتی گەشت و کاڵە. گەشت و کاڵ ئەمڕۆ دکتۆر هەواڵ هەواڵەکەی ڕاگەیان کە لێرە و پیرۆزبایی لە کاک جەمال کرپچنەی یەکەین کە جوتیارە نمونەیەکەی کوردستان کە ئەوە بوو بە یەکێک لە بەرداغڵ بوو لە چالاکیە جیهانیەکان. ئەمە بۆ ئێمە هەم شانازیە و هەم هانی وەزارەتی گشت و کاڵ زیاترەدا کە بەیەکەوە ئەو گەشت و کاڵ لەگەڵ جەنابی کاقوبات کە خۆی ڕاستەوخۆ ستیمەکەی جەنابیان سەرپەرشتیەکە ژمارێکی زۆر لە گەشت و کاڵ ئێستا هاتوونەتە بوون زیاتر بە سروشتی بکەین و زیاتر بازاریان بۆ دروستکەین. ئەمە جگەلێک زۆر چالێکی ترمان هەیە کە ئینشاڵە لە دوو ساڵی داهاتووە بەرهەمەکانی بە تەواو تێبین. باش، دوێنێ پێرە ناڕەزاییەک هەڵمەتێکی میدایی هەبوو کە گوایە دەست بۆ چیا و شاخەکانی هەرێمی کوردستان دەبرێ بەوەی کە دەکرێت بە شقە و بە ڤێلاوشتانە. بەڵام ئەمەوە ببەستمەوە بەوەی کە ڕاستی مەخاوەنی کۆمەڵێک چیا و لووتکەی جوانین کو سروشتێکی جوانمان هەیە، بەڵام پێویستە لە ڕووی ئەندازیاریەوە ئیشیان تیا بکرێ بۆی سەرنجڕاکێشتر بن. ینی زۆر وڵاتمان هەیە بە نمونە سروشتەکەیان لە هەرێمی کوردستان دەچێ، بەڵام لەبەرەوەی بە ئەندازەی کاریان تیاکرۆ زۆر سەرنجڕاکێشترانی لەم ڕۆوە پێ دوای ئەمە پێویستمان بە چیانی بۆ نەچایەکی وەکو گۆیژا کە بەداخەوە ڕەنگە لە ڕووی خزمەتگوزاریەوە لە ئاستێکی پێویستدانە بدەکرێت باشتر بێەوە. زۆربەی چیاکانی دیکە هەرێمی کوردستان لەم ڕۆوە پێویستە چی بکرێ؟ هەردوو ڕێیەکە قابیلی گفتوگۆکردنە، هەم سوودوەرگرتن لە بەرزی و سەرکێشی چیاکانمان و هەم پاراستنی ژینگەییەکەشی بۆ ئێمە زۆر زۆر گرنگە لایەنی سەوزایی و زۆر چڕنەبوونەوەی لە ناو ئەوە. ینی بەڕێژەیەک بێ کە بتوانێ گونجاندنێک دروستکە لە نێوانی سروشت و نیشتەجێ
لنواني سرشتو قشتياري لنواني اوي وعتا نفسك بدي با كرتا قشتياران بتوانن اسب اسودي بتوانن بجولنا ولو ناوچا قشتيارانا و همو اوهل متاني اكريبو جوان كردنا هر دولانكا هم لاني برامبر كديوه بشوازيك لبنا سازية يعني دازياريا بيكات لاني دوه مش باز لصوص كردنكات اما جنابي سروك بافل لصالي بارا و هلمتي 1 مليون نمام چاندن ام هلمتا بردواما ومن دل نيام لده صالي داهاتو دا كردستان استي كتير و بعرستي كتير اروال رجنجي و چونك استو شاريكي جنجي زور جوان دروز بوا بوي او لتك چياني كهمانا ياخد او گرداني همانا يعني او چياني همانا او شاخاني همانا دبیت یک کلا یک بیل لگشت گذار لصوص لجینگا ل چالاکی گشتیاری و ل نشت جبونیش طبیعت سلیمانیش طبیعتی که زور نایاب و جوازیه و زور مجالی فراوانبونی شینیه نبرو زور جرنا چارین که هنده کار کن لوانه بدلی همو من نبیت هیچ پلانی کتاب بتان هی بوم چه یعنی دورو بری سلیمانی؟ اما پلانه که من براستی بداخو وانا این یمنین يعني لشارچوي د صلات او ملاكي منين بلام بومن گوجو ازمرو امان زور زور گرنگ چالاكي گشتياري نوازي تيابه نك بلام. نك چن کوشك کي پچو كه ارزشي او نه به گشتياري كي بياني يان گشتياري كي زوري بو بريد به بكارهناني يان كرسكانيش برگي سرما و گرما و رشبای سليماني او بگري لا من که شما کومل پروگرام من هبو بلام هشتا لگل شاروانی سليماني هشتا نگیشونه تا نتیجه او اینا خواسته کی زور هيا بو هواری شار خواسته کی زور هيا بو گوجه و از مرکا کومل پروژه گشتیاری جواز بطای بطی اما کومل گنجی زور بهرمندی خواهن افکاری جوان من هيا که امیده کم لسالانی دهاتوا هنگاو کان زیاتر خیراتر بکرین راستی کی تال هه بابتی درایه کاته ک باولین قیرانی درای درسته به بازار کز به ک بازار کز بو کمتر اور ل بابتی و برهنانو بابتی او درنو بلا ان شاء الله ام سال سالی کرنوی گری کان معنی ان شاء الله دلنیام و پروژه زور باش من هات و ته پیشو ل رابردوا و برهنانی گشتیاری زول لواز بو بله. امسال به اعترافی دسته و برهنان خویان دسته گشت و گذار هم لروی تیچو و هم لروی پروژه کن و زورترین پروژه هی و ایم زیادر لشست و حو پروژش من داو به دسته و برهنان لروی نقشه پرپیدانی گشتیاری و همو امانه لسالانی دهت و دی بینین اگر سیری شارکانی کلوسام که بنمونه اگر سیری حلب جو گرمیان و راپرین و زاخو سورم بکی پین سال پیش استا او چلاکیانه که استا دی بینی او چلاکیانه نبوا استا جور اگ لحظو ارزو مندی لحطن نو کرتی گشتیاری هی دلنیام لپین سالی ده هاتو ده کردستان بنا ایکی تر بینی هست ناکی لروی بوجانوی کرتی گشت کزار و رنگ توزک جاوازی هبل نوان نو چکانی هریمی کردستان پیویز به هندگ نو چه بایخی زیادتری پی بدره بدلنیاییو زور اگل شارکان من پیوسی به تایبت مندی چین زیاتر هەیە یعنی بۆ نمونە شاری هەڵەبجا کاتێ کە دەتەوێ شاری هەڵەبجا جوان کەی دەبێ بە سروشتەکەی خۆی جوانی کەی لە هەمان کاتە دەبێ ڕەگەزەکانی بە جیاواز سەیری کەی و شتێکی تر هەیە کە بەڕاستی بۆ ئێمە گرەیەکی گەورەیە ئەویش ڕۆتینی ئیداریە زۆر جار ڕۆتینی ئیداری چۆن زۆر جار کارکردن بەم وەرەقە کاغەزە ئەوەندە ماندووتەکە ئارەزووت بۆ کار چالەکیەکە نامێنێ زۆر جار میزاجی دەم و دزگاکان بە تێگەیشتنێکی جیاواز لە یەکتری واکە کە کاری خاوەن پرۆژەکە زۆر دوابکەوێت کە ئەو تەرجیعی نامێنێت و بۆ نمونە ئێمە کە باسی هەڵەبجەم کرد بە نمونە گەر مۆنەمێنتی کیمیابارانی هەڵەبجا شتێکی تر بێت گەشتیار بۆیت بێت دێنە شارباژێر شارباژێری ئەوە نییە کە کەمترین چالاکی گەشتیاری تیابێ بەڵکو دەبێ زۆرترین چالاکی گەشتیاری تیابێ و شارەکانی تریش بە هەمان شێوە ئێستا زاخۆ کە بڕکێکی زۆر جوان دروستەکە لە بینی خۆی و لە بینی شارەکانی ترە سۆران بە هەمان شێوە ڕاپەڕین بەنداوی ڕانیە
پێویستمان بەوەیە. بەڵام ڕاستیەک هەیە دەبێ و بەرهێنەرە نیشتیمانەکانمان خەرجەکانیان هەر لە باڵەخانەی نیشتەجێبوونا خەرج نەکەن. زۆرتر چاویان لەوەیە قازانجێکی خێرا وەرگرن ماوەیەکی کەمتر سەرمایەکانیان بخەنەگەڕ. بەڵام لە کەرتی گەشتیاریە ڕاستە خەرجەکانیان زۆرە، بەڵام دڵنیابن کە قازانجێکی بەردەوامیان دەبێ. بۆیە پێویستیان بەوەیە گرنگە ئەنی خەڵەکان بن بۆ بەرهێنانی گەشت و گوزاری با ئیتر بەس بێت سیتی و شق و ئێمە دەرفەتێکمان لە گەشت و گوزار ڕەخسان بۆ وەبرهێنان گەشتیاری. ئەویش ئەوەیە کە بە پێی تایبەتمان دێتێکە ئەوەیە کە میکسێک دروست کە لە بینی گەشت و گوزار و تەندروستی، لە بینی گەشت و گوزار و پەروەردە، لە بینی گەشت و گوزار و نیشتە جێبوون وا بکەین کە بە سەرمایەی نیشتە جێبوونەکە چالاکی گەشتیارەکە دەکەیت. ئێستا لە سلەیمانی تقریبن زیاتر لە پێنج پرۆژە ڕەزامەندی چوار پرۆژەی بۆ دراوە و ئینشاڵە لە داهاتوو ئەوانە پرۆژەی گەشت و گوزاری گەشت و گوزاری نیشتە جێبوون بەیەکەوە. ئەنی هەم نیشتە جێبوون هەم گەشت و گوزاری. هاوکاران وڵان پرسیاری لێ بکە سەبارەت بە هاوینە هەواری دووکان. پرۆژەیەکەیە کە ساڵانێکی زۆرە خەڵک چاوەڕێەیەکە ئەم هاوینە هەوارە فراوان بکرێەوە، هەندێک شت لە سۆشال میدیا بڵاو بۆ کەشتی سەرنجڕاکێش بوون کە هیواداری نوا بێ. ئەمە گەیشتۆتە چی و زانەرێکان لای تۆ چین سەبارەت بە دووکان؟ دووکان بەدەر لە هاوینە هەواریان باڵێن شاری گەشتیاری دووکان ئاشتی ترمان زۆر ینی ئێستاوە بەڕێوەیە. پرۆژە بۆ چای پیرەمەگرون هەمانە کەسە بەیانی ڕاوێشکارەکە دەبین بۆ چای پیرەمەگرونێکێکە لەو شوێنانی کە لە بابەتی گەشت و گوزاری سروشتی شاری گەشتیاری دووکان ئەو ڕۆتینەی باسم کرد پێوەستە بۆ ڕۆتینانە. ئەنی ئاستەنگ بۆ کارەکانتان دروست بووە؟ قانونی، ئیداری، مڵکایەتی، ئیتر ئەو سەرێشانەمان زۆرە هێشتا لە چارە سەرکردنان؟ ئینشاڵە. حەزەکەمەوە بکەم بە دوای پرسیاری، ینی گرنگە بۆی کە خەڵک هان بدەین هۆشیاری گەشتیاری هەبێت. ینی هەرێکێکمان لە شوێنی خۆمانەوە بەشێک بین لەوەی کە مارکێتین بۆ شار و خاک و ئا و سێرانگا وڵاتی خۆمان بکەین. ینی لەمڕۆ چۆن هەوڵەدەن هانی تاچی کورد بدەن، خەڵکی هەرێمی کوردستان بدەن کە ئەم ئەرکە بەتەنها لەسەر جەنابت و ستافی دەستەکە و نەبێ. ینی هەر کەسێک لای خۆی هەوڵ بدا بۆ مارکێتین بۆ کەرتی گەشت و گوزار لە هەرێمی کوردستان بکە. پرسیارێکی گرنگە ئێمە هەوڵمان داوە فەرمانگەی میدیا و زانیاری لەگەڵمانن، دەستگا میدیایەکان بە گشتی لەگەڵمانن بە سپاسەوە بۆ هەموویان. بابەتی گرووپە شاخەوانیەکان و ئەو کۆمپانیە گەشتیاریانەی کە گرووپات لە نێوانی شارەکانی کوردستانە گوازنەوە یاخود گرووپاتی بیانیە هێننە کوردستانەوە، هەموو ئەو بیانیانەی، هەموو ئەو سەردانی کارانەی کە دەچنە شوێنەکانەوە بە کامێرەکەی خۆیان بوونێتە ڕێبەرێکی گەشتیاری، واتە وێنای خۆی گرێ و دوایی لە سۆشال میدیا بڵاوی کاتەوە. زۆر چێشخانە و میوانخانە و زۆر ناوچەی گەشتیاری گرنگە کە توانی ومانە لە ڕێگای سۆشال میدیاوە بیبناسین، بیبینین یان بزانین چی لێیە. بۆیە ئەوە بۆ ئێمە زۆر زۆر گرنگە. بەڵام ئەوەی کە ینی بیرم چوو باسی کەم لە مەیم ویلایەتی یەکگرتوەکانی ئەمریکا، زۆرترین گرنگیدان دراوە بە بواری مارکێتین، بە بازارکردن. باسیان لە هەر ویلایەتێک باسمانە کرد ئەیانوت بە مەلایین دۆلار خەرجەکەین بۆ ئەوەی گەشتیار ڕاکێشین پێی، خەرجیەکی زۆرەکەین بۆی خەرجی زیاتر بێنین لەناوەوە. بەڵام بەداخەوە ئێمە تا ئێستا لە دەستی گەشت و گوزار هیچ خەرجیەکمان لەبەردەستانیە و هیچ میزانێکی ساڵانەمان نییە کە بتوانین ئەوە بەڕەنگە. ئێمە لە ڕووی بەتکۆمەندکردنیشەوە پێویستمان بۆ بێ کە گەشتیارێک بوون لە وڵاتێکی وەکو بەریتانیا دەوێت بێت سەردانی ئەحمەداوا بکە، ئاوایە بکە لە مۆبایلەکە بزانانی ئەحمەداوە کوێیە، سەردانی هەورامان بکە بزانانی هەورامان کوێیە کە بە ئەرشیفکردن یاخۆ بە دەکۆمەندکردنی و ئەم شوێنانە زۆر گرنگ بێ لەو ڕۆ بە دڵنیایەوە. ئێمە ئێستا لە ئەپلیکیشنێکین، ئەو خەریکی ئەپلیکیشنێکین کە ئەو زانیاریانە ئەو بکەن. بەڵام شتێکی تر هەیە کە بۆ بە مساعد یانە یاریدە دەر بۆ ئێمە. ئەویشەوەیە هۆتێلەکان و چێشخانە و میوانخانەکان ئێستا خۆیان وەبسایتی خۆیان جۆرێک لە مارکێتین بۆ شوێنەکەی خۆیانەکەن. ئەمەش کاری ئێمەی تۆزێ ئاسان کردووە لە مەسلەی بووکینا کە تۆ گەشتیارێکی لە ئەڵمانیایی دەتەوێت بێی بۆ کوردستان. هەندێک ئاسانکاری کراوە کە لە ڕێگای ئەتەرنێتەوە یان لە ڕێگای گوگڵەوە گوگل ماپەوە توانی بدۆزیتەوە. سپاس بۆ خاتوو ئەمەل جەلال سەرۆکی دەستەی گەشت و گوزاری هەرێم کە لە ستۆدیۆ لەگەڵمان بوو. بەخێر بیت.
سپاس بەرزان بۆ ئێوەش کە تاکو ئێستا بینەری پانۆراما بوون. ڕۆژانی داهات و سەردانی فیستیڤاڵی تام بکەن لە هەواری شار و خواردنە خۆشانە تاقی بکەن و دیمەنە جوانەکەی هەواری شاریش ببینن. نیشتیمان و کوردستان ئاودان، سپاس کە تا ئێستا بینەر بوون.